دا دا و مجگل خدمت میکنیم در که هەزاران هنده کسی کردستان در هەلی گرمیان هلی کریم ما بیست سال و مسافر بکرد. در کدی کدی داره که داشتن دیمیان اشکال کل هندی جگه در هیدروکربون اندوزی و تو او کە دستلمن که پترول اون منو تی به پی لە باشترین جۆرەکانی زانست کن دا شان دګری سره کینجمونی وزیرانی هریمکوستان د خوشی انجمدان کارکان یعنی تردو سیاسته حکومت هریمکوستان له باريو غورون کړدوه کما ماله نګل پټول او سامان سرشتکان به پی دستوري عراق او دستوري دایو بنیازم پټول له هر ناوچي هریمکوستان دزرایوه په شکل داتکه بوګه شپدان او دکنوی خودي نوڅه کتر خام بکريتو انجمدان پروژې خدمت ګزارکې او شونه پیځه به وکړي هر یو باندې وس سرکوتنی کړه کین له هریمکوستان سره له پښګښلنی هم همکارۍ وکړا سانه چی شاندی میوان و پات کردەوە. دەی دارنی وان جێگری سۆککەنجمەنی نیشتمانانی کورساندکرۆ کەمالکەکوچی لەگە شانندی باە دیوانی چاودری دارای علاق بازن مکانیز میدانانی بودجە هەلسەگانی ئەو بجەیە کرابوو ئەوەی بە شێوەیەکی کاررا بجێگشتی لە بەرژەوندی حوڵاتان دابێت. پاشان شاندی دیوانی چاودری دارای علاق، گەستەر وەنداانیی لێژدەی داروی ئابووری لانینجمە نیشتانی کوردسان کبوونەوەی ەنجامدا و تێیداشانندەکە پوختەیە چندند لەباری ئەزمی خۆیان لە ڕوی دارایی دانانی بودە و چێنەتی خاانددن و پێداچونەوە بودە ئەژماری کۆتای خس و هەردوو لابیروڕان لەو بارەی ئاڵەگۆر کرد، باررو هاوڵام پرسیارەکان ئەندامی لێژدەی دارایی ئابوورینجمە نیشتمانانی کوردستانیان سەبار بۆ بابە داوە. پارزگارری هۆکتەم ڕمەززان بە یایاوریری ژمارەەیە لە بەڕێبرانانی خزم گوزاری پارێزگا بۆ ئاگالاربوون لە ڕو شوژیانی هاوڵاتانی درۆژی رابرردوو سردانی ناحی بامەڕیان کرد لە میانە سەدانەکەدا بڕیدارا بە تەرخانکردنی برست میلیارینار بۆ پێشکشککننی خزممە گوزاری زیاتر بە با وڵاتانی سنووری ناحایی بامەڕنیمارا ماژزیك ئاگەدار بوون